سڵاوتان لێبێت، من کۆڤان عزەتم، بەرنامەی باسی ڕۆژتان پێشکەش دەکەم. لە بەرنامەی ئەمڕۆی باسی ڕۆژدا باس لە پێکهێنانی حکوومەتی داهاتووی عێراقی دەکەین. ئایا چوارچێوەی هەماهەنگی دەتوانێت حکوومەتی داهاتووی عێراقی پێک بهێنێت و ئایا کورد چی دەکات، بە تایبەتی پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستان؟ ئەمڕۆ سەرۆک بارزانیش باماشەوە لەگەڵ فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان لە پەرلەمانی عێراق کۆبوونەوەیان هەبوو، ئەکید باسیان لە هەڵوێستی پارتی کردووە بۆ بەشداریکردن لە کابینەی نوێی حکوومەتی عراقی. ئایا پارتی و یەکێتی بە کاندیدی جیاوازەوە دەچن بۆ پرسی سەرۆک کۆمار یاخود کاندیدی هاوبەشیان دەبێت؟ و ئایا بەشداریکردنیان لە حکوومەتی داهاتووی عراقیە چۆنە بێت؟ لەسەر ئەم بابەتانە من میوانێکم دەبێت لە بەرنامەی باسی ڕۆژ، لەگەڵ ئەو گفتوگۆی زیاتر لەسەر ئەم بابەتە دەکەم. میوانەکەم ڤیان دەخیل، گوتەبێژی فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستانە لە پەرلەمانی عێراق، کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمان دەبێت. خاتوو ڤیان، ئەم کاتتان باش. ئەمڕۆ ئێوە لەگەڵ سەرۆک بارزانی کۆبنەوەتان هەبوو، هەڵوێستی ئێوە وەکو پارتی دیموکراتی کوردستان چییە بۆ حکوومەتی داهاتوی عێراقیە؟ چۆن بەشدارە بن، چی ئەکەن بە تایبەت بۆ پرسی سەرۆک کۆمار؟ بەڵێ، زۆر سوپاس. ئەمڕۆ کۆبوونەوەمان هەبوو لەگەر جەنابی سەرۆک بارزانی، ئەم کە کوتلات ینی حزبا دیموکراتا کوردستان لە پەرلەمانە عێراقی ولگەل وەفدێ مفاوزجی. ئەمزان وەفدەکی مفاوز هەیە قبەلێ پارتی بۆ بەغدای بۆ مفاوەزات لگەل ئەترافێ دی بکەن. اجتماعامە هەموو سەر خطواتێت بێتن کا دێ چ بێت بۆ پارتی دیموکراتی کوردستان. بدایەت جەنابێ سەرۆک تەئکید کرد سەر ئەو کە ئەم احتراما دستوری تکەن، دستور عراقی، و لازمە ئەترافێ دیژی تەعامول لگەل مە بکەن سەر ڤی ئەساسی ئەساسی دستور عراقی. کا چ حقوق مە هەیە و کا چ واجبە ژی سەر مە و مشارەکا مە الحکومەتە عێراقیە بێتن سەر سێ ئەساسێت گرنگن، شەراکەت و تەوازن و تەوافق. چێ نابێ دائیمەن ئەم یعنی عەدەدەکی مکەمل بن، بەڵا نەخێر، ئەم شریکێت ئەساسینە الڤی ملەتی. مەل گەلێک شەڕەکی گەلەکی کر دژی دیکتاتۆریەت الگەل ئەترافێ دیژی تەبعەن، هەتا ئەم گەهشتینە مەرحەلەکا دیموقراطی ئەم بکاربن ژیانەکا باش بۆ خەلکێ خۆ داوا بکەن، ژبەر هەندێ ئەم شورەکائن الڤێ عەملیا سیاسی. تەئکید سەروێژی کرن کە ئەم ڕاستە ئەم تەحالفەکی تەحالف ئینقاذ وەتەن تەحالفەکی بقوەت بوون، بهێز بووین، بەڵام کوتلا سەدری سەحب بوو. عیلاقاتێت مە هەر دێمینن گەل کوتلا سەدری و گەل جەنابی مقتەدە سەدر، بەڵام ئەڤە ڕەئیا وان بوو کە ئەو سەحب بوونش پرۆسەیا سیاسی، بەڵام ئەمد بەردەوامین سەر کارێ خۆ، چونکە قەزیا مە قەزیا ملەتەکیە. جەنابێ سەرۆک تەئکید کرد سەر کە وەختێ ئەم بەحسا قەزایەت ملەتی دکەن، ئەم بەحسا قەزایە ملەتە عێراق، ملەتی عێراق هەمی دکەن و تەبعەن تایبەتمەندیەک هەیە بۆ قەزیە کورد و کوردستان. باش. ئەڤە شناحیەک. شناحیە دیە یا سەرۆک کۆمار ئەم پارتی تەئکید کرد جەنابێ سەرۆکی سەر کە ئەڤە ئیستیحقاقەکی مەیە کە ئەم مطالبە بکەن بۆ ڤی پۆستی الڤێ مەرحەلێ. ئەم گەلەکی اهتمامت بهنن کە مەوزوع سەرۆک کۆمار گرنگە ڤێ جارێ بۆ پارتی بێ و ئەم هەتانوکە مصرن سەر مرەشەحێ خۆ بۆ ڤێ پۆستی. ئەڤە چەند ساڵە تەبعەن ما ئیتیفاقێک هەبوو. ئێوە و یەکێتی تا ئێستا ڕێک نەکەوتوون بە کاندیدی هاوبەش، هەریەکەتان بە کاندیدی جیاواز ئەچن. هەتا نها یەعنی ئەم نەگەهشتینە حەلەک یان کاندیدێک، یەک کاندید ئەم بچین بۆ پەرلەمان، مع ئەنو جەنابێوی دائیمەن تەئکیدت کە کە لازمە ماڵا کوردی یەک هەڵوێست بێ و ئەبەدەن بشکلەکی موتەفەرق نەچنە بەغدایێ و نەچنە پەرلەمان. مە ناڤێ سیناریۆێ 2018 دیسا ئیعادە بکەین. بڕاستی لازمە ئەم کە کورد. یەک دەنگ بچینە بەغدای. ئەڤە گەلەک تەرکیز کرد سەر ڤی بابەتی جەنابێ سەرۆک. بەڵام یعنی تەسەوڕا من هێشتا وەقت مایە چونکە مفاوەزاتێ جدی وێ بقوەت وێ پشتی جەژنا قوربان دەست پێ بکەن. ئیحتیمالە ڤێ فەترێ دیسا بکاربن بگەهنە حەلەکی تەوافقی نێڤا هەردوو حزباکە ئەم هەڵوێست یەک هەڵوێست بچین. بۆ پەرلەمان یعنی بۆ اختیار سەرۆکی کۆمار بەڵام هەتانوکە ئەمت مصرین چونکە ئەڤە استحقاقەکە هەکە ئەم بێن سەر مەقاعدێتمە ئەم کە پارتی دموکراتی کوردستان بهترین مەقعد مە هەینە ئەحزابێ دیهەمی و هەک و طبعا وەختی ئەم مە بهترین مەقعد هەینە بمعنە مە بهترین دەنگ هەیە سەر ئاستێ کوردستانێ. ئەڤە حەقەکی دستوریە. ئەڤە یەک. یا ددوێ ژی مە ئتیفاقەک هەبوو لگەل برادەرێت مە یەتیەکەتی خلال ساڵ سالانێت پێشوو وەختێ مام جەلال ڕەحمەتی سەرۆکێ کۆمار بوو. باش. بەڵام ئەڤ ئتیفاقە نەما. وەختێ یەکەتی بتنێ چوون داخل ئنتخاباتێ بوون نە لگەل مە لگەل ئەترافێ دی چوون بمانە ئەڤە ئتیفاقە نەما. ڤێجە حەقەکی مە ژی هەیە. باشە. ئەم سەر ڤی مەوزوعی باخڤین. زۆر تشتەکی باشە. دیژی گرنگ خە. یعنی ئەها. برأیامە کو برأیامە ئەف ساڵێت ئەخیری ئەف مەوقعە سەرۆک کۆمار چ هەڵوێستەکی بقوەت نەبوو بۆ قەزایەت کوردستانی بۆ قەزایەت کورد و کوردستان. بەڵام مەنسبەکی فەخری بوو ڤێ دەرێ مەد ڤێ ئەم تەفعیلی ڤی مەنسبی بکەن. بۆ بەرژەوەندیە عێراقێ و بۆ بەرژەوەندیە کورد و کوردستان. زۆر باشە خاتوو ڤیان، ئەگەر یەکێتی کاندیدی خۆی بگۆڕێت، ئێوە ئامادەن کە دانوستان بکەن بە کاندیدێکی هاوبەش بچنە بەغدا؟ ئەمە هەتا هەتا ڤێ لەحزەێ وەکو جەنابێ ویژی ئاماژە پێ کرد ئامت موسڕن سەر ڤی پۆستی و سەر کاندیدێ خۆ. کەواتە یەکێتی کاندیدی خۆشی بگۆڕێت ئێوە هەر کاندیدی خۆتان دەبێت. بەڵێ ئەڤە کان یانی کاندیدێ مە بەڕێز ڕێبەر ئەحمەد کاندیدێ پارتی دیموکراتی کوردستانە بۆ سەرۆک کۆمار و هەتا ئەی چۆن دەگەن بە حەل لەگەڵ یەکێتی ئەو سوور بێت لەسەر کاندیدی خۆی و ئێوەش سوور بن لەسەر کاندیدی خۆتان کەواتە ناگەن بە کاندیدی هاوبەش. مفاوەزات و حلول و ئەو هەر لازمە هەبێ یعنی وەکەم گوتە هەتانەها ئەڤەیە ئەڤە هەلوێستێمەیە پش و مەمەجال هەیە شنەها هەتا پشتی عیدا قوربانی کا جارێ هەتا ڤێ فەترێ دێچ لێت. بەڵام من وەکو ڕۆژنامەنووسێک ئەو زانیاریانەی کە دەستم کەوتووە دەڵێن ئەگەر یەکێتی کاندیدی خۆی بگۆڕێت پارتی ڕازیە بەوەی کە کاندیدی هاوبەشیان هەبێت ئەمە ڕاستە؟ ئەم زانیاریە؟ ئەڤرۆ الاجتماع عامل گەل جەنابێ سەرۆکی وازح بوو گەلەک گوت یعنی بوزوحی گوتەمە ئەم ئەم دێ مصر بن سەر پۆستێ سەرۆک کۆمار و ئەمت مصر ڕنژی سەر کاندیدێ خۆ بەڵام دێ چ چێ بێ پشتی ڤێ فەترێ ئەڤە تشتێکی دیە بەڵام هەتا ڤێ لەحزێ ئەڤەیە و تەسەوڕا من عادەتەن جەنابێ سەرۆک وەختێ خیتابەکی دبێژێ یعنی یعنی مثلا بواقعیت یعنی فکرێکی هۆسا دبێژێ کە معطیات هەبن. احتیمالە برادرێت مەیەتیەکەتی مثلا تشتێکی دی مقابلی ڤی پۆستی وەرگرن عادەتەن وەختێ پۆستێ و سەرۆک کۆمار بۆ یەکەتی بێ تشتێ دیژی بۆ پارتی هەبن ئیحتیمالە ڤێ معادەلێ دێ ئێتە بەدل کرن ڤێ مەرحەلێ. واتە ئێوە گەر پۆستی سەرۆک کۆمار بۆ ئێوە بێت پۆستەکانی تر هەمووی دەدەن بە یەکێتی؟ نە شەرتە هەموو بۆ یەکەتی بێ ئەم یعنی هەینە گەلەک ئەحزابێت کوردستانی ژی هەینە و حەقێ مە ژی هەیە چونکە ئەم 31 کورسینە. ئەی سەبارەت بە بەشدارکردنتان لە حکوومەتی داهاتووی عێراقی و هەروە هەڵبژاردنی پرسی سەرۆک کۆمار، ئەگەر ئێوە و یەکێتی بە کاندیدی جیاواز چوونە نێو دانیشتنی پەرلەمانەوە، پارتی بەنیازی چییە؟ ئایا هاوپەیمانی ئەبەستێت لەگەڵ چوارچێوەی هەماهەنگی یان بیر لە سێیەکی پەکخەر دەکاتەوە؟ یان ئەوێ کاندیدەکەی خۆی سەربێخێت؟ یانی پارتی بەنیازی چییە؟ ئەم دێ داخلی پرۆسەی بن طبعا عادەتەن پارتی داخلی پرۆسەی سیاسی عەدەت ناچێ یعنی نەک چونکە ئەم. 31 کورسینە ئەم ڤی عەدەدی چن. عادەتەن ئەم وەزنی خۆی سیاسی و ئێ مەعنەوی چن. ئەم هەمی زانن جەنابێ سەرۆک نوکە یەکش وان سیاسەتمەدارێ و زەعیمەکی مەزنە المنتەقەی نە بەس سەر ئاستێ عێراقێ سەر ئاستێ ئیقلیمی و دوەلی ژی ژ بەر هەندێ ئەڤە نە ب عەدەد دێتە ژمارتن چ حکوومەتەک یان چ پرۆسەیەکا سیاسی بەردەوام نابێ هەکەنە جانابێ سەرۆک بەسما نیهائی بەسماویە ژ بەر هەندێ تەسەوڕا من تشتێکی وەسا نابێش ئەترافێ دی کە بچنە داخلی عەمەلیا سیاسی بن هەکەنە موبارەکە جەنابێ سەرۆک بێ بوان ئەم نابێژن شروط بەڵام ئەو تشتێت جەنابێوی کە فکراوی هەیە ئەڤە بەرژەوەندیە عێراقێ و بەرژەوەندیە هەرێما کوردستانەیە. خاتوو ڤیان، دەگوترێت سوننەکانیش لەگەڵ چوارچێوەی هەماهەنگی ڕێککەوتوون، ئێستا پارتی بە تەنیا ماوەتەوە، ئەمە ڕاستە؟ نەخێر ئەبەدەن پارتی بتەنی نامێنێ. ئەمە گرنگی ئەوەیە مەوزوع ئێمە نە مەوزوعێ کە سیاسەتە و کە مەقاعدن و کە وزاراتن یان ئەم تشتێکی حەسڵ کەن البەغدایێ. مەوزوع ئێمە مەوزوع ملەتەکیە قەزیە ملەتەکە بکامل و ئەف تشتە نە نەها شۆڕەشا گوڵان و شۆڕەشا ئەیلول دائیمەن ئەڤە بوو کە هەست و هەست و بیرێت حزبا دیموکراتی کوردستان ئەو بوو کە دیموکراتیەت بۆ شیعارامە دیموکراتیەت بۆ عێراق و حکومی زاتی بۆ کوردستان شوی وەختی ئەڤە بوو الفکرامە کە دیموکراتیەت بۆ عێراقێ هەمیش بەر هەندێ یعنی ڕەقەمەکی وەکات بێژن ڕەقەم سەعب پارتی دیموکراتی کوردستان چ جهتەک ناچێ عملیا سیاسی داخل عملیا سیاسی بکە و پارتی لایەکی دانێ ئیلا هەکە مەبخۆ مەنەڤێت ئەم بەشدار بن الڤێ عملیا سیاسی بەڵام هەتانوکە ڕەغبەتامە ئەوە و دیتنامە ئەوە باشترە کە ئەم مشارک بین الڤێ عملیا سیاسی چونکە بڕاستی حقوق هەیە لازمە ئەم دیفاعش ڤان حقوقە بکەن ئەڤە ملەتەکە الهیڤیا مەیە و الهیڤیا کە جارێ ئەمێ چ بۆ وان بکەن چ خەدەماتەک تەقدیم بکەن چ حەقێ وان وەربگرن ژبەر هەندێ لازمە ئەم هەمی ئیستعدادێت خۆ بچینە ناو ڤێ عەمەلیا سیاسی کە ئەم بکاربن حەقێ ڤان ناخبێت خۆ و حەقێ ئەو کەسێ کە هەستان و هاتن و دەنگێ خۆ دانەما لازمە ئەم سەروی ئاستی بن کە بالمقابل ئەم خزمەتەکێ بۆ ملەتێ خۆ بکەین. سوننەکان لەگەڵ ئێوە ماون؟ بەڵێ سوننە لگەل مەنە بەس نوکە عەمەلیا سیاسی هەمی هاتە بەدل کرن پشتی مقتەدە سەدر و کوتلا مقتەدە سەدر سەحب بووش پەرلەمانی بەری مە ئەم تەحالفەک بووین تەحالف ئینقاذ وەتەن کە تەحالفەکی بقوت بوو بەڵام پرۆسەیە سیاسی گەشت بۆ مەرحەلەکە یعنی قەپات بوو خەڵاس بوو مە نکاری ئەڤ هەفت هەیڤە بێهتر ئەم خەتوەکێ بچینە پێش. پشتی کە یعنی بەڕێز مقتەدە سەدر سەحب بوو نوکە عەمەلیا سیاسی ڕەنگەکی دی هاتە پێش. احتیمالە دیسا ئەم بێ ئەمێ چنە حکوومەتەکە تەوافقی ئەف حکوومەتە دێ هەمی بەشدار بن تێدا. و بالتالی احتیمالە هەندێک ئەترافێ دی یان کوتەلێت کچکل داخلی پەرلەمان دێ چنە معارەزە. بەڵام کە ئەو ئەساسێت مەزن کە سوننەنە ئەترافێت سوننە ولگەل کورد و بتایبەتی پارتی و ئیتاری تەنسیقی ئەڤە دێ بەشدار بن الحکومەتێ. ئێوە بۆ پۆستی سەرۆک کۆمار پشت بە کامیان دەبەستن؟ سێیەکی پەکخەر یان پۆستی سەرۆک کۆمار بەدەست بێنن؟ ببورە عەفوەن. باش پرسیارەکەم باش پرسیارەکەم دووباراکەمەوە ئێوە وەکو پارتی بیرتان لە چی کردوەوە بۆ پۆستی سەرۆک کۆمار ئایا پشتان بە سێکی پەکخەر بەستووە یان ئەوە تێ پۆستی سەرۆک کۆمار بۆ ئێوە بێ؟ کاکۆڤان هەکە بەست و سوئالا خۆ شەکێ وازحتر بڕاستی مفهم نەکرد دەنگم بە باشی نایە سۆرانیا من نەگەلەکی تەمام ئەزێ ئەزێ بکەمە کرمانجی نە دەنگێ تە باش تێت بەس تەمام ئەزێ بکەمە کرمانجی نە نە مشکلە ئەزێ بکەمە کرمانجی باشە هون وەکە پارتی باشە دوو خیار بەردەم هەوانە یان ئەوە کو پۆستی سەرۆک کۆمار بۆ هەوە بیتن یان ژی هین پشتا یعنی پشتا خوا ئەوێ دێڤە گرێ بدەن کو سێ یەکا پەکخەر. وەک چوارچۆڤەیا هەماهەنگی کو وان پشتە خو پێ گرێدا بوو نەشیان سەرک کوماری هەلبژێرن هیندێ کیش کێش بانە هەلبژێرن پوستێ سەرک کوماری بوو هەوە بیت یان سێیەکا پەک خەر. ئەم ناچینە ئەم ناچین ئەم ئەم ناچینە تەعتیل عەمەلیە سیاسی بڕاستی ئەف وەخ ئەف وەزعی عێراقی تێدا خەلک هەمی یانی نە بەس خەلکێ کوردستانی هەمی عێراق و وەختێ پارتی هزرت کە هزرا هەمی عێراقێت کە شەعبی عێراقی هەمیش بەسڕە هەتا نەجەف هەتا ئەنبار هەتا هەرێما کوردستانی هزرامە ئەوەیە چاوە ئەم خزمەت خزمەتێ تەقدیم کەم بۆ بۆ خەلکی عێراقی هەمی چونکە بڕاستی مستحقە گەلەک زەحمەت و زۆری دیت نەبەسنۆکە یعنی تاریخاوی هەمی چێ نابێ ئەم بێن سەر هەندێک تشتێت اختلافاتێت سیاسی ئەم یعنی ڕێگر بن بۆ تەقدیما ڤان خەدەمات بۆ بۆ خەلک ژبەر هەندێ بۆ پۆستێ سەرۆک کۆمار ئەم جدینە و ئەم دێچین هەتا ئەخیری بەڵام ئەم نابینە ڕێگر بۆ گرتنە عەمەلیا سیاسی. بەشدار دەبن لە کۆبوونەوەی پەرلەمان ئەگەر کرا بۆ پۆستی سەرۆک کۆمار؟ و پارتی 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 عادەتەن پارتی عادەتەن مفاوزێت مهمن گەلەکی یعنی ئەڤە ئەمەش تاریخا مەهەمی مە مفاوەزات کریە و ئەو تشتێ بسەرێ پارتی هاتیە مێژوودا هەر مفاوەزات کریە و هەر دانوستاندن کریە فە تەسەورا من وەفدێ تەفاوزیێ مەژی ڤێ ڤێ جارێ کارێ بگەهێتێ کارێ بگەهە دەرەجەکێ کە هەمی ئەو تشتێت ئەو هزر و بیر و فکرێت مە بۆ عەمەلیا سیاسی ئەم بکار بنب دەست بینن. باش ئەگەر دانیشتنی پەرلەمان کرا بۆ پرسی پۆستی سەرۆک کۆمار پارتی بەشدارە بێت یان بایکۆتی ئەکات؟ بەڵێ مە کاندید هەیە. بەڵێ مە کاندید هەیە و ئەخر یەکێتیش هەیبوو بەڵام بایکۆتی کرد و سێ پەکخەریان پێکهێنا. پارتیش ئەمە ئەکات یان بەشدارە بێت؟ ئەمە ئەمە بەشدار دەبین لە جەلسەی پەرلەمان و کاندیدیشمان هەیە جەنابی کاک رێبەر ئەحمەد و بە تەئکیدی پێشی ئەم بچینە جەلسا پەرلەمانی مفاوەزاتەکە گەلەک و زۆر و زەهف دێ هەبن الگەل هەمی ئەترافە. وەختێ ئەم بچینە جەلسا پەرلەمان تەئکیدی ئەم دێ چین کە ئەم متەئکیدین کە ئەو تشتێ مەدڤێ ئەم دێ دەست ئینین. لەگەڵ یەکێتی بەچی گەیشتوون؟ هەتا نوکە موباحەثات هەیە موفاوەضات هەیە لەگەل برایەتمەیەتیەکەتی ئەس بەهوەر ناکەم ئەم تەقاتع بکەین لەگەل یعنی هەتا ئەخیری لەگەلوان ئەکید دێ هەندێک مشتەرەکات هەبێ لەگەل یەکەتی و ئەم دێگەهینە سیغەیەک کە ئەم بکاربن بیەک دەنگی بچینە بەغدایە. ئەوەی کە هەیە خاتوو ڤیان ئەوەی کە هەیە ئایا یانی نزیکبوونەوەیەک هەیە لەگەڵ یەکێتی بۆی بەیەک کاندید بچن یان هێشتا لە یەکتریەوە دوورن؟ بەلێ ئەف موبادەراتێت ئەخیری کە چێ بوون کە جەنابێ کاک نێچیرڤان بارزانی چووە سلێمانی و هەندێک نقاط یعنی تەوزیع بووە تەوزیح کردن و دوسێ اجتماع چێ بوو گەل برادەرێتمەیەتیەکەتی و هێشتا دێ چێ بۆ مفاوەزات بەردەوامە بتەسەورا من ئەم دێ گەهینە وێ مەرحەلەیە کە ئەم بکاربن بکاندیدەک بچینە پەرلەمان بچینە پەرلەمان بۆ انتخابی سەرۆک کۆمار و هەتان و کاوەکە من گوتیەتە و مە ئیعادە کرد ئەم مصرن سەر کاندیدی خۆ فاحتمال المفاوضات مەلگەل برادرێت برادرێتمەیەتیەکەتی ئەم بگەهینە حەلەکی کە کاندیدێ کورد کاک رێبەر بێ و و پشتی هینگی کە تشتێ دیژی هەبن بۆ یەعنی یەکەتیژی حەقێ وان هەیە کە بکاربن تشتێکی بکەن بۆ خەلکێ خۆ بۆ ئەو دەنگ دەرێت خۆ کە وەعد داینە خەلکێ خۆ کە پلانێ توان کا چینە تەئکیدی ئەڤە حەقێ وان ژیە یانی من ئەم نکارن حەقێ کەسی ڕابگرن بەڵام ئەم دیتنامە ئەڤە ئیستیحقاقەکی مەیە ئیستیحقاقەکی ئینتیخابیە چونکە ئەم مەزنترین کوتلەنە و پشتی هیندی ئەوێ دیژی دێ ئێن حەقی خۆ دێ وەرگرن چ یەکەتی بێ چ ڕێبەر ئەحمەد پاشگەز نابنەوە لەگەڵ یەکێتی ئەتانەوێ قەناعەتیان پێ بێنن کە کاندیدەکەتان ڕێبەر ئەحمەد بێ. بەلێ کاندیدی پارتی دیموکراتی کوردستان. زۆر باشە ئەی لەگەڵ چوارچێوەی هەماهەنگیا بەچی گەیشتوون؟ تێنەگەیشتم. لەگەڵ ئیتاری تەنسیقی، لەگەڵ چوارچێوەی هەماهەنگی بە چی گەیشتوون؟ گفتوگۆتان بە چی گەیشتووە؟ مفاوەزاتێت مەبدەئی چێ بووینە، مفاوەزاتێت مەبدەئی ئەم کە پارتی ئەم ئەبەد نەبووینە طرفەک وەکا دائما دبێژن ئەم طرفەکین یەعنی شق الصف الشیعی یان مە یەعنی خەلەلەک لنێف شیعە کە ئەم سەبەب بووین ئەبەدەن ئەبەدەن ئەڤە تشتە نەڕاستە دائیمەن ئەم سەر مەساف یەک مەسافە ئەم الگەل هەمی ئەترافا بووین ڕاستە مە اتفاقەکە گرنگ هەبوو لگەل مقتەدە الصدر بەڵام یەعنی دانوستاندنێ مە هەر هەبوو الگەل ئەترافێ دی و نۆکەژی بەردەوامە نۆکە وەفدێ تەفاوزی مە مفاوەزاتێت مەبدەئی کرینە الگەل طرف ئیتاری تەنسیقی بەڵام وەکام گۆتیەتە پشتی جەژنە قوربان دێ دەست پێ بکەن مفاوەزاتێت قوت و حەقیقی کە هەتا هەمی تشت سەرڕاست ببێ بۆ جەلسە انتخاب رئیس سەرۆک کۆمار. هەواڵێک هەبوو دەگوترا کە لەو چەند ڕۆژەی داهاتووە شاندێکی چوارچێوەی هەماهەنگی دێتە هەرێمی کوردستان بۆ کۆبوونەوە لەگەڵ پارتی دیموکراتی کوردستان. ئەمە ڕاستە؟ شاندێک دێت؟ هی چوارچێوەی هەماهەنگی؟ لە مفاوەزات هەمی لە مفاوە بە تەئکیدی دێ یەعنی شاند ئێنە ڤێ دەرێ و دێش ڤێ دەرێ چنە بەغدای ئەڤە تشتەکی تەبیعیە المفاوەزات و ثانیان ئەو شاند دێت هەکە ئیتار تەنسیقی بێ ئەگە بە تەئکیدی ئەسنزانم یانی مەثەلەن وەقتەکی چ وەقتەکی محەدەدە یانی هێشتا ئیعلان نەکرایە بەڵام دێ ئەکید هەبن وفودێت تەفاوزی کە بێنە هەولێرێ و کەش هەولێرێ بچنە بەغدای ئەم زانن دائیمەن هەولێر قبلەتە بۆ ئەو وفودێت تەفاوزی کە دائیمەن چون و تێن بۆ تەشکیلی حکوومەتێ یان بۆ عەملیا سیاسی یعنی بشکلێکی عام. دائما مەرکەزی ڕەئیسی یێ مفاوەزات و یێ حلول یێ الهەولێرێ بوو نە بەس ڤێ جارێ هەمی جارێ دی. باشە چوارچێوەی هەماهەنگی بەبێ ئێوە واتە پارتی حکوومەت پێک دەهێنێت؟ باوەڕ ناکەم چونکە ئەو ژی دزانن کە پارتی ثقلەکی مەزن هەیە الکوردستان والعراق و حتی اقلیمیا و دولییا پارتی نە عەدەدەکە نە 31 کورسینە بەڵام پارتی تاریخەکە مێژووەکە زەعامەتەکە مەسعود بارزانیە سەرۆک مەسعود بارزانیە ئەڤە نە وەکە کوتلەکان و کە چێ بووە یان مەثەلەن ئەندام پەرلەمانن یا ئەڤە وەزنەکە ثقلەکی تاریخیە و لازمە بەشدار بێ العملیە سیاسی. باش. ئەکید ئیتاری تەنسیقی ئەڤ هزرە دکەن. باش. چوارچێمەی هەماهەنگی دەتوانێت حکوومەت پێک بهێنێت؟ چونکە سەدرییەکان هاوپەیمانی سێقۆڵی نەیتوانی، ئەی چوارچێوەی هەماهەنگی ئەتوانێت؟ هەمی هەولێ خۆ دێدەن چونکە ئەڤە فرسەتەکە بۆ وان یعنی وەختێ دیتن مقتدە سەدر سەحب بوش عملیا سیاسی ئەکید ئەو دێ هزر کەن ئەڤە فرسەتەکە تاریخیە بۆ وان هات و لازمە ئیسبات کەن کە ئەو بکاربن حکوومەتەکێ تەشکیل بکەن و حکوومەتەکە بقوت عەلەقەل بۆ ڤان چار ساڵە یان ئەف سێ ساڵ و نیڤ ئەڤێت ماین. تەسەوڕا من هزرا وان وسایە کە بکاربن حکوومەتەکێ تەشکیل بکەن خەدەمات تەقدیم بکەن حەتتا بۆ خۆ و بۆ خەلک ئیسبات کەن کە ئەو کارن ڤێ عەمەلێ یەعنی پرێڤە ببەن. بەڵام دێ چ چێ بێ ئەحداس دێ چ بن خلال ڤێ فەترێ چونکە ئەم زانن گەلە خەلک مطالبەت کەن هەڵوەشینا پەرلەمان و ئعادەت انتخابات و حکوومەتەکان و ئەڤە هەمی ئەف سیناریۆهات احتیمالە هەبن بەڵام بتەسەوڕا من ئیتارێ تەنسیقی دێ وی ئیتیجاهی چێ کە حکوومەتەکێ تەشکیل بکا بزووترین وەقت و سەیتەرە بکە سەر کە چ کارێ تەقدیم کە بۆ خەلکی حەتتا چیقێکی ئەو یەعنی غەضەبا شارع عێراقی کێم بتەوە. بەڵێ خاتوو ڤیان پێشتر باست با بڵێم پۆستی پارێزگاری کەرکک لەگەڵ سەرۆک کۆمار بەیەکەوە دەبەسترایەوە ئەمڕۆش هیچ باسێک لە پۆستی پارێزگاری کەرکک کرا کە بۆ کام لایەن بێ؟ ئەگەر درا کورد. نەخێر اجتماع نەخێر اجتماع عامە ئەڤرۆ سەر ئوسوسێت عام بوون مە وەفدەکی تەفاوضی هەیە وێ شەولێ خو دەست پێکەن مفاوضاتێ بکەن الگەل ئەطرافێ دیل ئەطرافێ ئیطاری تەنسیقی و الگەل سوننەکان زۆر باشە. مە کوتلەکە بقوەت هەیە کوتلە حزب دیموکراتی کوردستان ئەنجومەنی نوێنەرانی عێراق ئەڤە شۆلەکی گەلەکی سەروان هەیە خلال ڤێ فەترێ لازمە شۆلێ خۆ بکەن لازمە محاولە بکەن چ طریقێک بەێ. بەڵێ ئەگەر بە کورتی وەڵامم بدەیتەوە تا ئێستا چوارچێوەی هەماهەنگی ڕایگەیاندووە یاخود بە ئێوەی گوتووە کاندیدی ئێمە کێیە بۆ پۆستی سەرۆک وەزیران یاخود نا؟ نەخێر نەخێر هەتانوکە یعنی حتى ئەو داخل إطار التنسيقي نەگەهشتینە شخصەکی یان اتفاقك بکەن سەر شخصەکی حتى تقديم کەن طبعا عادة ئەو دێ اتفاق کەن سەر شخصەک یان عدة أشخاص احتمال دوسێ ناف دێ هەبن و دێ طرح کەن سەر جەناوێ سەرۆکی و سەر ئەطرافی سنی و ئەم دێ اعتماد کەن سەر وی شەخسی و قودرەتا وی شەخسی کە چاوە دێ ڤێ مەرحەلێ بڕێڤە بەت و سەر پلانا وی شەخسی پلانێ حکوومەتێ. بەڵێ سوپاس بۆ خاتوو ڤیان دەخیل گوتەبێژی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق کە لە هەولێرەوە لەگەڵمان بووی. سپاس بۆ ئێوەش کە بینەرمان بوون تا بەرنامەیەکی تر هەر لە خۆشیدا بن.